من شایەتی ئەوە بووم کە شەوانە هەتا دوانزەی شەو لە لابا لەگەڵمانا ئەمایەوە. ئێمە هەتا ماوین خۆمان بە قەرزدارباری ئەو مامۆستایانە ئەزانین. ئێمە جوانترین نموونەمان بینی لەو ساڵانەی کە لە کۆلێژەکانی United Science خوێندکار بووین. من ناوم هێمن ستار ئیسماعیلە، سەرۆک بەشی بەشی پەرستاریم لە زانکۆی تیشکی نێودەوڵەتی سلێمانی. خوێندکاری کۆلێژی سەڵاحەدین بووم. بۆ یەکەم جار لە ساڵی 2003 وەکو خوێندکاری کۆلێژی سەڵاحەدین لەو کۆلێژە دەستم کرد بە خوێندن. ماوەی 7 ساڵ لە کۆلێژ بەردەوام بووم و بە تەئکید ساڵانی خوێندنی کۆلێژ کاریگەریەکی زۆر زۆری لەسەرمان هەبووە، چونکە بە حوکمی ئەوەی کە من هەر خۆم لە بوارەکەیام، پێم وایە ساتی بنیاتنانی کەسایەتی کەسێک لە ساڵەکانی خوێندنی ناوەندی بە تایبەتی لە ئامادەییایە و ئەتوانم بڵێم کۆلێژی سەڵاحەدین کاریگەری لەسەر تەواوی ژیانی ئێمە هەبوو، هەم لە ژیانی زانکۆ هەم لە ژیانی دوای زانکۆ، حەتا بەم ئیشەی بەم پیشەی کە ئێستاش خەریکین. چونکە من لە ئامادەیی بوو کە حەزم بۆ بەشی بایلۆجی جوڵا لە ناو بابەتە زانستیەکانە بە تایبەت بایلۆجی، وەکو هەموو خوێنکارەکانی تر کە شتێکی کلاسیک هەیە لە ناویانە کە ببن بە دکتۆر یاخود موهەندیس. ڕاستی منیش وەکو هەموو ئەوان حەزم بۆ بواری هەندەسە هەبوو، بەڵام وەکو ئاشکرای جەنابتانە کە لە کۆلێژی سەڵاحەدین و کۆلێژەکانی United Science پرۆژێتێکی ساڵانە هەیە بە ناوی ئینپۆ و ئەو ساڵانەی ئێمەش هەر بەردەوام بوو بەشداریمان کرد تایە. من لە بواری ئێکۆلۆجی بەشداریم کرد و ئەمە وای کرد کە دیدگای من بۆ ئەو بەشەی کە لە داهاتوو هەڵیبژێرم بگۆڕێ بەڕاستی، چونکە لەو ساڵانەیە بوو کە ئێمە ئاشنای ناو موختەبەرەکان بووین زیاتر و ئاشنای ناو field بووین، فێری چۆنێتی sample وەرگرتنە بووین و ئەم sample انەمان هێنا و لە ناو lab ا خەریکی بووین و دواتر result ەکانمان analyze ە کرد، دواتر data کانمان ئەکرد بە شێوەی وەکو paper ێکمان لێ کرد کە ئەو کاتان لە شێوەی project ێکە عەرزمان کرد و هەوڵمان چارەسەرێ بدۆزینەوە. و لەوەش خۆشتر کەەوە بوو دواتر خوێنکارانی هەموو کۆلێژەکان لە هەولێر بەشدار بوون لە ئۆڵمپیاتەکە لەوێ چوو بەڕێوە، ئێمە توانیمان مەدالیای ئاڵتون بەدەست بێنین و دواتر بەشداریمان کرد لە ئۆڵمپیاتێکی گەورەتر لە دەرەوەی وڵات. هەر ئەمە وای کرد کە لە داهاتووە من بتوانم قەرار بەم لەسەرەوەی پیشەی داهاتووم چی بێ، چونکە ڕاستی ئەوەی کە من بینیومە یەکێ لە گەورەترین کێشەکانی خوێندکاران لە ئامادەییە بە تایبەت لە پۆلی دوانزە ئەوەیە کە هێشتا خۆیان یەکلایی نەکردوتەوە ئەیانەوێت لە داهاتووە ببن بەچی. مامۆساکانمان لە کۆلێژ زۆر زۆر یارمەتی دەرمان بوون لەم بوارەوە. بە تایبەت من حەزەکەم باسی ئەو مامۆسایە بکەم کە لە ئینپۆیا project ەکەم لەگەڵا کرد. من شایەتی ئەوە بووم کە شەوانە هەتا دوانزەی شەو لە lab ا لەگەڵمانە ئەمایەوە و شایەتی ئەوە بووین کە ئێمە هەرچەند ئەو کاتە تەمەنێکی زۆر واشمان نەبوو، لە کاتێکا کە لە پاسەکە ئەڕۆشتین بەرەو هەولێر لە حازرکردنی PowerPoint و presentation ەکە ئەمە نەمانوو بوو لەسەر شانی تەلەبەکان خەوی لەیەکەوە، حتا شەوەکەی کەما بووینەوە بەیەکەوە لە کاتی ئیشکردنا مامۆستاکەمان خەوی لەیەکەوە، ئێمە شتێکمان پیا دامان پۆشی خۆمان بەردەوام بووینەوە تۆزەی تەواو بوو. یەکەم شت کە خەبەری بۆ بەیانی یەکسەر وی پرسی چیتان کرد تەواو بوون، چونکە بۆ بەیانەکەی presentation ەکەمانە بوو. ئەمە وای کرد کە ڕویای ئێمە بەرامبەر بە خزمەتکردنی ئەم وڵاتە بگۆڕێت. ئێمە هەتا ماوین خۆمان بە قەرزدارباری ئەو مامۆستایانە ئەزانین و ئێستا بە واجبی سەرشانی خۆمان یەزانین کە بەشێکی بچووکیش بێ لەوەی کە ئەوان فێریان کردین لەو فیداکاری و لەو بەدەمەوە بوونە و لەو ویستە زۆرە بۆ فێرکردنی ئێمە بە پێ گوێدانە کاتی ئیسراحەت، بە بێ ڕەچاوکردنی کاتی دەوام لەگەڵ مانەوەمان و لەگەڵ بوونمان، ئەمە وای کردووە کە ئێمە هەست بە بەرپرسیارێتی بکەین، بمانەوێت ئەگەر کەمێکیش بێت لەوەی کە ئەوان فێریان کردوین فێری ئەم جیلەی بکەین. چونکە بە دڵنیاییەوە بە پێی ئەوەی کە من خۆم بڕوانامێکیشم هەیە وەکو ڕاهێنەری پەروەردەی کە ئەندامیشم لە UK Teachers Academy، پەروەردەکردنی خوێندکاران و دروستکردنی نەوەیەک کە بتوانێت ئەم وڵاتە هەستێنێتەوە تەنها لە ڕێی پەروەردەوە بێ بەڕاستی. و ئەم لایەمە دوولایەنە حتمما لایەنێکیان ئەکەوێتە سەر دایک و باوکان، بەڵام لایەنێکی زۆری خوێندکار کە ئێستا لە خوێندنگەکانە بەسەریە بن. بۆیە مامۆستایان ڕۆڵێکی زۆر زۆر گرنگیان هەیە لە پەروەردەکردنی لە پەروەردەکردنی خوێندکارانە و بە دڵنیاوێ ئێمە جوانترین نمونەمان بینی لەو ساڵانەی کە لە کۆلێژەکانی United Science وەکو خوێندکار بووین. و ئێستاش ئەوەی کە ئەیبەخشینەوە بە خوێندکاران هەر ئەو یەو کاتێک کە فێری بووین. بە تەئکید مامۆستایانی زانکۆشمان کە بینیومانە کەسانی زۆر باش بوون، بەڵام کۆلێژی سەڵاحەدین خوێندنگەی تەنها فێرکردن نەبوو، بەڵکو پەروەردەکردنیش بوو بۆ ئێمە، کە ئەمە شیعاری وەزارەتی پەروەردەشە، پەروەردە ئینجا فێرکردن. بەڕاستی توانیان جیلێکی باش پەروەردە بکەن. لە دوای تەواوکردنی کۆلێژی سەڵاحەدین، وەکو هەر خوێندکارێکی تر چووینە زانکۆ. من چوومە بەشی بایلۆجی کۆلێژی زانست لە زانکۆی سلێمانی. یەکێ لەوانەی کە زۆر هەستمان پێکرد لە زانکۆیە، ئەو جیاوازی خوێندکارەکانی کۆلێژی سەڵاحەدین بوو لەگەڵ خوێندکارەکانی تر. ئەمە بە شایەتی مامۆسایانی زانکۆ کە خۆیان باسیان لەوە کرد کە خوێندکارەکانی کۆلێژی سەڵاحەدین ڕاستەوخۆ لە ناو گروپی خوێندکارەکانە دیارن. بێگومان ئێمە خۆمان هەستمان بۆ جیاوازیە ناکرد، چونکە ئەوەی کە لە چواردەورمان بوو لە کۆلێژی سەڵاحەدین هەمووی بە یەک ڕەنگ و بۆ بوو. ڕاستیەکەی مامۆستایان ڕاستەوخۆ ئەیانتوانی ئەو خوێندکارانە بناسنەوە. لە لایەنێکی ترەوە لایەنی زمانەوانی بوو کە ئێمە توانیمان زۆر زۆر ئیسفادەی لێ بکەین، بەوەی کە ڕاستەوخۆ ئەمانتوانی بە شێوەیەکی باش بە زمانی ئینگلیزی قسە بکەین و زیاتر کۆنترۆڵمان هەبێ بەسەر دەرسەکانە. لەلایەنی ئەکادیمی و زانستیشەوە هەستمان بەوە کرد کە سوودێکی زۆرمان بینیوە، چونکە وەکو پێشتر ئاماژەم پێیە، ئێمە هەر لە ئەو کاتی کە لە ئامادەیی بووین لە ناو lab ا ئیشمانە کرد، بۆیە کاتێک کە چووینە ناو زانکۆ و lab ەکانمان بینی و تاقیگەکانمان بینی، زۆر نامۆ نەبوون پێمان، بەڵکو زۆرێک لە شتەکانمان نەزانی. حتا زۆرێک لەو وانانەی کە لە قۆناغ یەکەمە ئەمان خوێن بۆ ئێمە دووبارە بوو. لەبەرەوە لەو لایەنەشەوە هەستمان کرد کە سوودێکی زۆر زۆرمان لە کۆلێژەکانی یونایتد ساینس بینیوە. دوای تەواوکردنی زانکۆ لە کۆلێژەوە پەیوەندیان پێوە کردین، بە حوکمی ئەوەی کە ئێمە هەر پەیوەندیمان نەپچڕان بوو ڕاستیەکەی، چونکە ئەو مامۆستایانە بە جۆرێک لەگەڵ ئێمە نزیک بوون، بە جۆرێک هاوڕێتی دروست ببوو کە مومکین نەبوو بتوانین ئەو پەیوەندە بپچڕێنین. لە دوای تەواوکردنی زانکۆ پەیوەندیان پێوە کردین کە ئایا بیر لە چیەکەنەوە بۆ ئیشکردنەوەمانە، و داواکاریەوە کرا کە وەکو مامۆستا لە ئامادەی کۆلێژی سەڵاحەدین بەردەوام بین یاخود دەست بەکار ببم. ڕاستەوخۆ بێ دوو دڵی من قبوڵم کرد، بۆی وەکو مامۆستا لەوێ دەستم کرد بەوانە وتنەوە. ڕاستی هەستێکی زۆر سەیر بوو لە بینایەک لە خوێندنگەیەک ڕۆژێ لە ڕۆژان خوێنکار بووی، بەڵام ئێستا مامۆستای. هەستێکی خۆش بوو زۆر زۆر. لە دوای ئەوە بۆ بەردەوام بوون بە خوێندنەکە، چونکە هەمیشە مامۆستایان هاوکار و هاندەری ئەوە بوون کە ئێمە بتوانین بڕوانامەی بەرزتر بەدەست بێنین، بۆیە دەست بەردەوامی ما بە خوێندنی ئەکادیمی لە دەرەوەی وڵات. دوای تەواوکردنی خوێندنەکەم دووبارە گەڕامەوە و بەردەوام بووم لە کۆلێژی سەڵاحەدین وەکو مامۆستا. دواتر بۆ ماوەی 3 ساڵ وەکو یاریدەدەری بەڕێوبەر، ئەمجارە تەجروبەیەکی تازە و ئەزمونێکی تازەم تاقی کردەوە، وەکو لە بواری ئیداری بەڕێوەبردن، وەکو یاریدەدەری بەڕێوبەر لە ناوەندی کۆلێژی سەڵاحەدینی ئەیوبی کوڕان. ماوەی 3 ساڵ لەوێ یاریدەدەری بەڕێوەبەر بووم. دواتر لە کۆلێژی سەڵاحەدین ئامادەیی کوڕان وەکو بەڕێوبەر دەست بەکار بووم. دواتریش هاتینە زانکۆ و ئێستا لێرە وەکو سەرۆک بەشی پەرستاری بەردەوامی. لایەنێکی تر کە ئێمە وەکو خوێنکار لە کۆلێژی سەڵاحەدین فێری بووین، بریتی بوو لەوەی کە مامۆستایانمان زۆر هانی خوێندنەوەیانیان و لە کاتی خوێندنەوەی هەوڵیانەیە ئێمە لە شوێنێکی لە کەشێکی ئاراما بین. بۆ یەکێ لەو شتانەی کە لە پاڵ بوارە زانستیەکەیە مامۆستایان چاودێریان نەکرد، لایەنی خوێندنەوەش بوو. ئێمە هەر لەو کاتەوە کللتورێک لە ناومانە دروست بووە کەویش کللتوری خوێندنەوەیە، کە خۆشببختانە هێشتا ناتوانین دەستی لێبەربین. ینی ئەگەر بێت و هەفتەیەک بڕوات بەسەرەوەی کە شتێک نەخوێنرابێتەوە، هەستێکی وەکو تاوانمان لا دروست بووە. ئەم خوێندنەوەیە وای کرد کە یارمەتیمان با لە دروستکردنی کەسایەتیمانە و زیاتر ئامادەبین بۆ ژیانی دوای ئامادەی، بۆ ژیانی ناو زانکۆ، حتا لە ژیانی پیشەیە زۆر زۆر ئیسفادەمان لێ کردووە. لەلایەنێکی تریشەوە بوو کە لە کاتی کۆلێژە هەنێ جار گەشت و گەڕانیان پێکردین. جاری وا بوو لەم گەڕانانەیە مانەوەی تێ ئەکەوت و ئاشنایان کردین بە سروشت. ڕاستەکە یەکێ لەو کێشانەی کە ئێستا خوێنکاران و ئەم جیلە تازەیە تووشی بووە، بەهۆی بەرفراوانی تەکنەلۆژیا و ئاڵوودەبوون بە یاری ئەلکترۆنیەکان و بە شاشەکانەوە، وای لاتوە کە زۆر زۆر لە سروشت دوور کەوتوینەتەوە. ئەمەش واکات کە لایەنێکی دەرونی زۆر کاریگەریەکی خراپی هەبێت لەسەر لایەنی دەرونی. ئێمە هەر لەو کاتانەوە فێریەوە بووین کە بچینە ناو سروشت و چێژ لە سروشت ببینین، چێژ لە بێدەنگی ببینین و لایەزال و لە ئێستاشا هەر بەردەوامین لەوە. حتا ئێمە گروپێکمانەیە لەگەڵ. ئەو خوێنکارانی ئەو هاوڕێیانی کە لە کاتی خۆی لە کۆلێژ سەڵاحەدین بووین ساڵێ پێشتر دواتر گروپێکمانێ ئێستاشی لەسەر بێت کە هەمووان خاوەن عایلەین و هەمووی بەرپرسیارەتی وەزیفە و کاری هەیە، هێشتا چوونە دەرەوەمان هەیە بەیەکەوە و لەو چوونە دەرانەوە شەومانەوە ئەکەین و هەوڵین چێژ لە سروش ببینین. بە پێچەوانەی ئەوەی کە زۆرێک لە شوێنان ئەوترێ سەبارەت بەم جیلی تازەیە، من پێم وایە ئەم جیلە تازەیە توانایەکی زۆر زۆر باشیان هەیە و تواناکانیان ئەوەنە باشە کە باشتر لە دایک و باوکەکانن، بە تایبەت لە بواری تەکنەلۆژی و دەست و پێ نەرم بوونیان لەگەڵ تەکنەلۆژیا و بەکارهێنانە. بۆیە من ئامۆژگاریم بۆ ئەم جیلە ئەوەیە کە هەوڵ بەن لە دەرەوەی خوێندنەکەی خۆیان چ skill ێک هەیە یاخود چ توانایەک هەیە کە تایبەتە بە خۆت لەو بوارەیە بچیتە پێشەوە. بە تایبەت لە بواری تەکنەلۆژیا ئەکرێت سوودێکی زۆر زۆر بە کۆمەڵگا بگەێنن، بە تایبەت کە کۆمەڵگەی کوردی لەم بوارەیە هەنێک لە دوای و پێویستەکە تۆزێ بچینە پێشەوە. پێشنیاری من بۆ دایک و باوکانی بەڕێزەوەیە کە بێگومان ئێمە لە ژیانا هەوڵین کە سەرمایەکی باش پێکەوە بنێین بۆ مناڵەکانمان، لە ڕووی داراییەوە بیر لەوەکەینەوە کە خانوویان بۆ بکەین، داهاتێکیان بۆ کۆبکەینەوە کە لە داهاتووە بتوانن بە ئیسراحەت بژین. بەڵام دڵنیاتانەکەمەوە لەوەی کە گەورەترین سەرمایەی ئێوە مناڵەکانتانن، لەبەرئەوە بێ گەورەترین وەبەرهێنانیش لەم سەرمایەیە بکەن کە لە هەمووی گرنگترە. بۆیە تکاتان لێکەم کە لە مناڵەکانتان تێبگەن. زۆرێک لە دایک و باوکەکان ئەکرێت بۆشاییەکی زۆری تەمەن هەبێ لە نێوانیانە و دایک و باوکەکان لە سەردەمێکا ژیاون کە زۆر زۆر جیاواز بووە لەم سەردەمەی ئەم خوێنکارانە تیاژین. زۆر کات تەنها ئامۆژگاری کردن و قسەکردن بۆ خوێنکارەکان سوودێکی وایان پێناگەێنێت، چونکە زیاتر ئەوانەیانەوێت بە چاو شتەکان ببینن. لەبەرەوە پێویستەکات دایک و باوکان پێشەنگێکی زۆر باش بن لەو بوارەیە و هەڵبژاردنی ژینگەیەکی خوێندنی باش بۆ خوێندکارەکانتان دڵنیاتان ئەکەمەوە کە باشترین سەرمایە بۆ خوێندکارەکان.